لایەکێک لە یاریەکانی جەولەی 27 خولی نایابی کوردستان برایەتی لەسەر یاریگای خۆی میوانداری شێروانەی کرد. بە مەبەستی پێشخستنی یانەکەیان و گۆڵ تۆمارکردن یاریزانانی شێروانە لەم جێمەدا باشتر دەبیندران و چەندین هێرشی یەک لە دوای یەکیان بردەسەر گۆڵی برایەتی، بەڵام بەیانجام بوون. لەم لاشەوە برایەتی هێرشی پێچەوانەی دەبرد، بەڵام هێرشبەرانی سەرکەوتوو نەبوون لە ئاژاندنی تۆڕی گۆڵی بەرامبەر. گۆڵ تۆمارکردن کەوتە دوا ساتەکانی جێمی یەکەم و لە دەقەی 42دا محەممەد دڵشاد بەربەستی یەکسانبوونی شکاند و گۆڵی یەکەمی شێروانەی تۆمارکرد. ئەم تاکە گۆڵەش بووە ناونیشانی جێمی یەکەم. لەگەڵ دەستپێکردنەوەی جێمی دووەمدا شێروانە هەرزوو خۆی گەیاندەوە سەر گۆڵی برایەتی لە دەقەی 48دا. ئەمجارە محەممەد دڵشاد ئەسیستی بۆ محەممەد تەهای هاوڕێی کرد و ئەویش توانی گۆڵی دووەم بۆ شێروانە تۆمار بکات. دواتر یاریزانانی برایەتی هێرشی زۆریان بردە سەر گۆڵی شێروانە و هەوڵی زۆریاندا جیاوازیەکە کەم بکەنەوە، بەڵام سەرکەوتوو نەبوون لە تۆمارکردنی گۆڵ. سەرنجامیش یاریەکە بە دوو گۆڵی بێبەرامبەر لە بەرژەوەندی شێروانەی میوان کۆتایی هات. والله لو بردنەوەی هاتبینە ناو سەحەی بەس ئەوڕۆ یعنی پاشەش یاریکە نەمان دۆڕاند بوو، ئەوڕۆ خراپترین یاری خۆمان ئەنجام دەهەم لە یاریگای خۆشمان. شتە چی ناخۆش بلۆمە دووبەی چش دۆڕاند، چەند فرسەکمان هەبوو بەس ناکە ئەوەی برێ ئەمە باش گەمما کرد، زۆر خراپ گەمما کرد. فەریقی بەرامبەر بە هەموو جۆرەك شایستەی بردنەوە بوو ئەو یاریەکە بردیانەوە. پیرۆزبایان لێ دەکەین، ئینشاءاللە ئەو سێ یاریەی مایە باشتر یاری دەکەین. هۆکار زۆرە، هۆکار ئەوە لە دەمینێتەوە سەمدەر بچکە مدەڕی بەرپرسە لە هەر دۆڕانە چی کە فەریق دەدۆڕێنیتن ئەو بە هەر ئەنجامەکی بیتن. پێشەکەی دەستخۆشی تەوام بۆ سەرجەمی یاریزانەکانمانەیە. ئەلحەمدوللا ئەوەی کە پیان وترا بوو تاین بڵین زیاد لە نیوەی پێویست ئەنجام دراوە، باشن ئاسیان پێشکەشکردن بەنسبەت خۆمە بڵین باشترین یاری ساڵ بڵین ئەمڕۆ پێشکەشمان کردووە. مانتوانی زیاد لە دوو گۆڵ تۆمار بکەین، هەلێکی زۆری گۆڵ کردمان لە دەستدا. حەتمەن برایەت شێکلەتی بێ باشەکان لە ڕیزبەندیەکە لە سەروی ئێمە بوو. ئەم بردنەوە بۆ ئێمە بەڕاستی زۆر گرنگ بوو، بە حکمی ئەوەی ئێمە چوار یاری پێش و سەرجەمیان یەکسان بووین نەمانتوانی بردنەوە بێنی، بەڵام ئەلحەمدوللا دوای چوار یاری تەنها بکەنە سەر ڕێژەی بردنەوەکان و ئینشاءاللا بتوانی لە هەفتەکەی داهاتووە یاریمان بەرامبەر یانی سۆران هەیە لە یاریگای خۆمانە بتوانین بردنەوە بین. لەبەرەوە دواتر ئێمە وەستانێکمان هەیە، حەتمەن هەر وەستانێک ئەتوانین بڵێن بە شێوازێکی دۆڕانە. بەگشتی ئەمڕۆ بڵێم تیپەکەمان ئاستێکی زۆر باشی پێشکەش کرد و ئەلحەمدوللا شایستەی بردنەوە بین و بە مستحەقاتی خۆمان بردوانەوە یاریەکە. بەم دۆڕانە برایەتی زیاتر لە پلەکانی پێشەوەی خولەکە دوور کەوتەوە و باسی 4 خاڵ هاتە پلەی حەوتەم و شێروانەش باسی 5 خاڵ لە پلەی پێنجەمی خولەکە دەبیندرێت. طه سعدي قلي كردستان هولير